یچتین اشتیمانی کردستان بانگە شێوەیەکی مەدەنیانەی بۆ هاوپەیمانی کردستان پرۆسێس دەکات و دەنگدەرانیش با گرنگییەوە لە هاوپەیمانی کردستان دەڕوانن. لە خلالی ئەو ماوەی کە سەردانی دۆست و لایەنگران و ماڵە شەهیدەکان و هەواڵانمان کردیە، زۆر بە جۆش و خرۆشەوە سەردانی بنکەکانی دەنگدان دەکەن. هیچ کێشە و مشاکلێکیان نییە. بە هەموو هەوڵێکی خۆ تێکۆشانی خۆمان دەگەینە خەر، هاوکار و هاوکار دەبین بۆ سەرخستنی هەر چارکانی دەکەمان. یەچێتی لە ساحەکە نەبی نە دیموکراسی دەبینێت، نە ئازادی دەبینێت. بە هەموو شێوەیە خەڵکەکە شاهیدی ئەوەی دەدا ئەوەندا قوربانی ئەوەندا شەهیدەی درایە لە بۆ ئەوەی بووە، لە بۆ چل، لە بۆ خزمەتی دیموکراسی بووە، لە بۆ خزمەتکردنی ئەوەی بووە کە ئێستاکە ئەو حکومەتی هەرێمی کوردستان ئەو پەیوەندیانە لەگەر بەغدایە هەمووی ئەنجامی قوربانیدان و شەهیدبوونی ئەو ژمارە زۆرەی کەوا لە یەچێتی نیشتمانی کوردستان کار دەکەین بۆ لیستی هاوپەیمانی دەگمان بۆ یەچێتی نیشتمانی کوردستانە لەسەر بۆ سەرخستنی لیستی هاوپەیمانی کوردستان. بەڵێنی خۆمان یعنی دووپات دەکەین و کە ئەوە دەکەین لیستی هاوپەیمانی بسەرکەوێت، چونکە لیستی هاوپەیمانی لیستێکە کە داکۆری یعنی لە خوێندکاران دەگا. یەکەم شت زەڕووی دەتێکەوەی ئەوە دەبێت هەمووان بزانین هاوپەیمانی لیستێکە کە کاتی خۆی مامدلا ڕوحی شاد ئیتیفاقیە دەباشان بوو. ئێمەش ئەو هاوپەیمانیمان نوێ کردەوە و ئێستا خاوەن بەڵێنی خۆمابین، چونکە هەمیشە یەچێتی نیشتمانی کوردستان خاوەن بڕیاری خۆیتی و لیستی هاوپەیمانی لەگەڵ گۆڕان ئەوە دەگەینیتن کە ئێمە هەمیشە بەردەوامین لەگەڵەوەی چاکسازی بکەین، هاوپەیمانی بکەین لەگەڵ هەموو لیستێک، ئەوەی لە سەرکەوتنی کوردستان دابێتن لەسەر لە خزمەت گوزاری دەبێتن بیوێتن هەرێمێکی تەندروست دروست بکاتن. ئێمە هاوپەیمانی لەگەڵ دەکەین. بۆ گرنگی دانی زیاتر با پرۆسەی هەڵبژاردن و ڕوونکردنەوە لەو بارەیەوە لێپسراوی بەشی هەڵبژاردنی مەڵبەندی هەولێر ڕای دەگەیەنێت. پرۆسەی دەنگدانی تایبەت 48 سەعات بەر لە دەنگدانی گشتی بەڕێوە دەچێت. کوردیالە بۆ ئامارەکان لەسەر بازنێسی و بازنەی چوار جیاوازیان هەیە، هەر بازنێک لەگە بازنەی گشتی. دەنگدانی تایبەت بە گشتی لە پارێزگای هەولێر 53 بنکەواتە 53 لە خوێندنگە دەنگ دەدرێت لە سنووری پارێزگای هەولێر بەسەر 214 وێزگەی دەنگداندا دابەش بوون. ژمارەی دەنگدەری تایبەتیش تاوەکو ئێستا 90054 دەنگدەری تایبەتمان هەیە لە وەزارەتی ناوەخۆ، وەزارەتی پێشمەرگە دەگرێتەوە. هەر ئەمان ژمارە دەنگدەری تایبەت لە سەر بازنەکانی 3 و 4 لە بازنەی 8 تەنها 8 بنکەی دەنگدان هەیە لەگەڵ 32 وێزگەی دەنگدان و 13602 دەنگدەرژ بەشداری دەکات و لە بازنەی 4ش 11 بنکەی دەنگدان 5 وێزگا و 18909 دەنگدەرژ بەشداری لە پرۆسەی دەنگدانی تایبەت دەکات لە بازنەی 4. تاوەکو ئێستا بانگەشەی هەڵبژاردن بە شێوەیەکی ڕێکوپێک بەڕێوە دەچێت و هاوڵاتیانیش لە ئەدای بانگەشەی هاوپەیمانی کوردستان ڕازین. سەرباز محەممەد، گەلی کوردستان، هەولێر.